ئەمڕۆ گەلی کوردستان لەگەڵ سەربازە ونەکانی پاسەوانی سنووردان کە لە ئەرکدان و لەم دۆخەدا سەرباری ئەرکی سەرەکی خۆیان بە گڕوتینێکی زیاترەوە بە پلانێکی تۆکمەترەوە خزمەت دەکەن، ئەوانیش هاوکار و پاڵپشتی هەموو لایەنە پەیوەندیدارەکانن بۆ ئەوەی ئەم دۆخە بە سەرکەوتوویی تێپەڕێنین. هێزەکانی پاسەوانی سنوور لە سنووری سلێمانی واتە ناوچەی سلێمانی زیاتر لە 500 کیلۆمەتر واتە بە درێژایی 500 کیلۆمەتر لە ئەرکدان لە واجبدان لە سنووری خانەقین تا سنووری قەندیل. لەگەڵ بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا ئەمانیش بەشێکی سەرەکی ئەو ئۆپراسیۆنە بوون کە پێکهێنرا بۆ ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا. ئەم سەربازە ونانە ئێستا لە شاخ و گرد و دۆڵ و ناوچەکانی هەرێمی کوردستان لە ئەرکدان و خزمەت دەکەن، ئەرکیان چەند هێندە زیادی کردووە، بێ پشوو خزمەت دەکەن. ئەمڕۆ گەلی کوردستان سەربازە ونەکانی پاسەوانی سنوور بەسەر دەکاتەوە. سەرەتا دەچینە لای عەمید فەخرەدین فەرماندەی لیوای پاسەوانی سنوور لە ناوچەی سلێمانی بۆ ئەوەی زانیاری لەسەر زاری خۆیانەوە وەربگرین کە چ ئەرکێک بەڕێ دەکەن. کاک فەخرەدین بە سوپاسەوە بێیتە لای مایکی گەلی کوردستان پێمان بڵێی پاسەوانی سنوور چ ئەرکێک لەم دۆخەدا بەڕێ دەکەن و چ ئەرکێک ڕایی دەکەن وەکو ئێوە پێشتر گفتوگۆمان کرد کە جەنابت باسی ئەوەت کرد کە ئێوە ئەرکی خۆتانە سنوورەکان بپارێزن، بەڵام لە ئێستادا ئەرکێکی تریشتان هاتۆتە سەرشان کە بەشدارن لەم ئۆپراسیۆنە و بەشدارن بۆ ئەوەی کە هەموومان پێکەوە ئەم دۆخە تێپەڕێنین. ئەرکی پاسەوانی سنوور لە ئێستادا چییە کە وەکو سەربازی ون خزمەت دەکەن و لە پێشتریشدا خزمەتی بەرچاوتان کردووە؟ من سەرەتا بەخێرهاتنێکی زۆر گەرمی جەنابت و برادەرە بەڕێزەکانت و سوپاسی کەناڵی گەلی کوردستان ئەکەین کە ئێمەی بەسەر کردەوە لەم ڕۆژەدا ئەوەی ڕاستی بێمە وەکو ئەفسەر و پاسەوانانی لیوای سێی سنوور کە ئەرکمان پاراستنی سنووری سلێمانیە کە لە ناحیەی داقوق دەست پێکا تا گوندی پشتداشان کە درێژی سنوورەکەمان 528 کیلۆمەترە ئێمە پێش ئەم بەڵایەش کە هاتووە بەسەر هەموو گەلانی جیهانا و بەتایبەتی گەلەکەمانا، ئەرکمان هەر پاراستنی سنوورەکان بووە لە هەموو کارێکی نایاسایی، بەڵام کە ئەم نەخۆشییە بڵاو بوویەوە ئێمە لەلایەن مەرجەعی خۆمانەوە کە ڕاستەوخۆ ئێمە لە ڕێگەی فەرماندەیی پاسەوانی سنوورەوە سەر بە وەزارەتی ناوخۆی عێراقین و ڕێنمایی و تەوجیهاتیان بۆ ناردین کە سنوورەکان باشتر بەهێز کەین و ڕێگە بگرین لە هەموو کارێکی نایاسایی. یەکسەر هێزەکانمان ئاگادار کردەوە و هەموومان خستنە ئامادەباشیەوە و جگە لەمەش هەر لە هەرێمی کوردستانیشا بەڕێز کاک قوباد لە 23 شوباتا هات بۆ دیوانی پارێزگای سلێمانی لەوێ کۆبوونەوەیەکی کرد و ژووری ئۆپەراسیۆنی دروست کرد و ئێمەش وەکو پاسەوانی سنوور بەشدار بووین لە ئۆپەراسیۆنەکە و ئەندامێکی ئۆپەراسیەنەکە بووین و بەشداریمان کرد لە کۆبوونەوەکە و هەموو بەڕێوەبەرە گشتییەکانی سلێمانی، تەندروستی، ئاسایش، پۆلیس، زراعە، مەنفەزەکان هەموویان ئامادە بوون لە کۆبوونەوەکە و بەڕێز کاک قوباد خەتەری ئەم نەخۆشیەی باس کرد بۆمان و داوای لێکردین کە ئامادەباشی تەواو بکەین و دکتۆر سەباحیش زۆر بە وردی باسی خەتەری نەخۆشیەکەی کرد و لەوەوە ئێمەیان بە باشی ئاگادار کردەوە وتیان ئێمە هەموو هاوکاریەکتان ئەکەین کە هەر کەسە و بە پێی واجبی خۆی ئاسایش پۆلیس ئێمەش لە سنوورەکانا ئەوەی ڕاستی بێ ئەرکێکی زۆر قورس کەوتووەتە سەر ئێمە وەکو پاسەوانی سنوور لەبەرئەوەی ئەم ڤایرۆسە یەکەمجار لە ئێرانەوە لە ڕێگەی سنوورەوە هاتووەتە ناو خاکی هەرێم. لەگەڵ بڵاوبوونەوەی ڤایرۆسەکە و لەگەڵ بڕیارەکانی ڕاگرتنی هەموو جوڵەیەک لە نێوان هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران، ئێوە ئەرکتان زیادی کرد بەپێی ناوچە ئەوەندەی کە زانیاری هەیە بەپێی تایبەتمەندی فەوجەکان کە دابەشتان کردووە لەسەر ئاستی گەرمیان، هەڵەبجە، قەڵادزێ، پێنجوێن، چوارتا، سلێمانی. ئێستا ئەرکتان چەند هێندە زیای کردووە؟ ئێمە ئەوەی ڕاستی بێ پێشتریش ئەرکمان قورس بووە، بەڵام ئێستا ئەرکەکەمان گرانتر و قورستر بووە، لەبەرئەوەی پێشتر تەنها لە بنکەکانی خۆمانا بووین، پاسەوانمان نەبوو، کەمین و دەوریاتمان نەبوو، بەپێی ئەو پێنج فەوجەی کە جەنابت باسی کرد، فەوجی یەکمان لە گەرمیان و هەڵەبجە و. پێنجوێن و چوارتا و قەڵادزێیە. بە درێژایی سنوورەکە ئێمە ئەو بنکانەمان نەبوو و بەردەوام لە بنکەکانا پاسەوانی هەبوو، کەمین و دەوریا دەبوو. بەس جگە لەمەش ئێمە لە ڕێگەی پارێزگارە بەڕێزەکانەوە بە تایبەتی پارێزگاری سلێمانی، پارێزگاری هەڵەبجە، ئیدارەی گەرمیان، ئیدارەی ڕاپەڕین، هاوکارییەکی باشیان کردین لە دابینکردنی کابینە، دابینکردنی خێمە، شۆڤڵ و بلدۆزەریان خستە خزمەتمان بۆ ئەوەی چەندین بنکەی تر بکەینەوە. بەهۆی ئەوەوە ئەرکەکانمان چەند قات زیادی کرد و بنکەکانمان زیاد کردووە، کەمین و دەوریاتمان زیاد کردووە و ئەو بەڕێزانەی کە ناوم برد هاوکارییەکی باشیان کردووین. ئێمە لەو کاتەوە ئەرکەکانمان چەند بەرامبەر زیادی کردووە و شەو و ڕۆژ بوونەتە پاسەوان لە سنوورەکانا بۆ ڕێگریکردن لە هەموو کاڵایەکی قاچاخ، لە هەموو کەسێکی نایاسایی کە بیەوێ لە ئێرانەوە بێتە خاکی هەرێمەوە یا لە هەرێمەوە بچێتە ناو خاکی ئێرانەوە. بەو جۆرە بە تەواوی ئەرکەکەمان قورستر بووە و کۆنترۆڵی تەواوی سنوورەکانمان کردووە، هەر بەو هۆیەوە ڕۆژانە چەندین خەڵکی نایاسایی چ قاچاخچی چ خەڵکی ئەوانەی لە عێراقەوە چوونەتە ئێران و یانەوێ بگەڕێنەوە ئێمە زۆربەیانمان گرتووە تەسلیم بە قانوونمان کردووە و بەشێکیشیان کە گومانلێکراو بن چەندین کەس کە ئێرانی بە مەبەستی قاچاخچی ئەوانە بێن بۆی کۆنترۆڵکردنی سنوورەکەوە ئەگەڕێنەوە و نایەنە ناو خاکی هەرێمەوە. فەخرەدین، ئێوە بە پێی ئەو ڕێنمایی و بڕیارانەی کە حکوومەتی هەرێم و وەزارەتی ناوخۆ دەریکردووە، ڕێگە بە هیچ کەسێک نەدراوە هیچ جووڵەیەک بکا، واتە چاوپۆشی لە هیچ کەسێک نەکراوە و ئێوە ئەرکەکانتان جێبەجێ کردووە؟ بەڵێ ئێمە هەر دوای دانیشتنەکەی کاک قوباد لە تەقریب 18 ی سێش بوو بەڕێز وەزیری ناوخۆی هەرێمیش هات بە هەمان شێوە هەمان کۆبوونەوەی کرد ئەویش تەئکیدی کردەوە لە پاراستنی سنوورەکان و ئێمە ئەو هەموو ڕێنمایانە چ هی مەرجەعی خۆمان وەکوو بەغدا چ هی حکوومەتی هەرێم هەمووی بووەتە هۆی ئەوەی کە تەشجیعکەرێکمان بێ ئێمە بە شێوەیەکی زۆر باش سنوورەکانمان ئێستا کۆنترۆڵ کردووە هەموو جۆرە هاتوچۆیەکی یاسایی هەموو کەلوپەلێکی قاچاخ کە بیەوێ، ئێمە کارمان بە مەرزە ڕەسمییەکانەوە نییە، تەنها کارمان بە ئەم دیوە و دیوی مەرزەکانە، سنوورەکان بە شێوەیەکی گشتی لە قۆرەتوو تا پشتداشان، بە باشی ئەتوانم بڵێم 90% ئێمە کۆنترۆڵمان کردووە، ڕێگە نادەین هیچ جۆرە جموجوڵێک هەبێ و ئەو کەسانەی کە هەڵگری ئەو ڤایرۆسەن نایەڵین بێنە ناو خاکی هەرێمەوە و لێرە بڵاوی بکەنەوە. دەسەکانتان خۆش ماندوو نەبن. کەواتە کاک فەخریدین جەنابت وەکو فەرماندەی پاسەوانی سنووری ناوچەی سلێمانی چی بە ئەفسەر و ئەو کارمەندە ئازیزانەی هێزەکەت دەڵێی کە چەند بەرامبەر ئەرکیان زیاد بوو سەرباری مەترسی ژیانیان سەرباری ئەوەی کە دۆخەکە دۆخێکی نەخوازراو بوو هەمووان لە ماڵەکاندا بوون بۆ ئەوەی کە ئێوە بمانپارێزن و ماندووبوونی ئێوە و هەموو ئازیزانی دیکە چی بەم ئازیزانە دەڵێی کە ئێستا لە ئەرکان کە بە داوای لێبوردنەوە ئێمە ناتوانین هەموویان بەسەرکەینەوە ئەمە نمونەیەکە بۆی کە ئێمە بتوانین باسی ڕۆڵی ئێوە بکەین چی بە کارمەندەکانتان و بە ئەفسەرەکانتان دەڵێن کە خزمەت دەکەن بێ مەترسی سەرژانە. من لە ڕێگەی کەناڵە بەڕێزەکەی جەنابتانەوە سوپاسی یەک بە یەکی هەموو ئەفسەر و پاسەوانەکانی لیوای سێی سنوور ئەکەم و سوپاسی هەموو هێزە ئەمنییەکان ئەکەم و سوپاسی خەڵکی کوردستان و خەڵکی عێراق بە گشتی ئەکەم کە ئیلتیزامێکی تەواویان هەبوو بە ڕێنماییەکانی تەندروستییەوە هەتا ئەمڕۆش و من لێرەوە سوپاسی یەکە بە یەکەیان ئەکەم لەبەرئەوەی ئەرکێکی زۆر قورسیان لەسەر شانە باوەڕ بکە ئێستە لە مەنتیقەی شوێن شوێنی وامان هەیە تا ئێستەش نیو مەتر بەفر لە ئەرزایە ڕاستە ئێستە جەوەکە گۆڕاوە بەڵام مەنتیقەی قەندیل و قڵادزێ تا ئێستەش ئەو شوێنانەی کە پاسەوانەکانمان پاسەوانی لێ ئەکەن نیو مەتر ئەرز لە بەفر لە ئەرزایە سوپاسی ماندووبوونیان ئەکەم دەستیان ئەکوژم و ئومێدەوارم بەردەوام بن لە واجباتی خۆیان ئەرکەکانی سەر شانی خۆیان جێبەجێ بکەن ڕێنمایەکانی سەرووی خۆیان جێبەجێ بکەن ڕێگری تەواو بکەن لەبەرئەوەی ئەمە ڤایرۆسێکە تەئسیری بۆ سەر تاکی کۆمەڵ هەیە، تەکسیری بۆ سەر مناڵەکانیان هەیە، بۆ سەر خۆیان هەیە، بۆ سەر هەموو گەلی عێراق، گەلانی عێراق، گەلی کوردستان هەیە، داواکارم بە باشی و لە ئێستەش باشتر کارەکانی خۆیان جێبەجێ بکەن و تا کۆتایی بەم بەڵایەش یەت و دڵنیاین خەڵکی کوردستان، خەڵکی عێراق، خەڵکی جیهان بە هەموو شێوەکانەوە دۆخ ئاسایی ئەبێتەوە و ئەمەش ئەپەڕێنن و سەرکەوتوو نەبین بەدەستیا، بەڵام خۆپاراستن هەموو چارەسەرێکە بۆ ئەمە. یاخوا ماندوو نەبن، ئێمە بە ناوی گەلی کوردستانەوە دەستخۆشی بۆ هەر هەمووتان، سوپاس بۆ هەموو ئەو ئازیزانەی وەکو وتمان کە ئێستا لە ناوچە دوورەکانن، لە ناوچە سەختەکانن، لەبەر سەرما و لەبەر گەرما لە ئەرکدان و خزمەت دەکەن و ئەرکیان چەند بەرامبەر زیای کردووە. ماندوو نەبن، دەستان خۆش، خوا ئاگای لێتان بێت جەنابت دەتوانی پشوو زۆر خۆت سوپاس وەرگری بۆ بەڵێ جەنابیشت ئەوەی و بۆ کە برادەرەکانیشت. بینیتان تیشک خستنە سەر ڕۆڵی سەربازە ونەکانی لیوای سێی پاسەوانی سنوور بوو لە ناوچەی سلێمانی کە لە ئەرکدان و ئەرکیان لەم دۆخەدا چەند هێندە زیادی کردووە. ئێستا لە بە درێژایی ناوچەکان ناوچەی گەرمیان تا سنووری قەندیل لە ئەرکدان و لە خزمەتدان و ئەرکیان چەند هێندە زیای کردووە بۆ ئەوەی کە ئەوانیش پاڵپشت و هاوکاری هەموو دامەزراوە ئەمنیەکان، هێزە ئەمنیەکان، دامەزراوەی تەندروستی و لایەنە ئیداریەکان بن بۆ ئەوەی هەمووان پێکەوە بتوانین بەم بەسەر ئەم دۆخەدا زاڵ ببین. سوپاس بۆ ئێوە کە ماندوو بوون لەگەڵمانا، سوپاس بۆ هەموو ئازیزانەی دیکەش کە لە پاسەوانی سنوور ئێستا لە ئەرکدان وەک وتم ئێمە ناتوانین بەسەریان بکەینەوە، ماندوو نەبن و دەستتان خۆش بێ و خوا ئاگای لێتان بێ. سڵاو لە ئێوەی ئازیزیش ماندوو نەبن دەستان خۆش کە لەم دۆخەدا ئێوەش هاوکار بوون و ئەرکی سەر شانتان زیاتر بوو وەکو سەربازی ون خزمەت دەکەن ماندوو نەبن قوربان جەنابت وەکو پاسەوانێکی سنوور لە ئەرکدان خزمەت دەکەن چیت هەیە لێرەوە بیڵێی؟ سەرەتا دەستخۆشیتان لێکەم بۆ ڕێکخستنی ئەم بەرنامەیە و بۆ خستنە بەرچاوی ئەرک و ماندووبوونی هێزەکانی ئێمە وەکو پاسەوانی سنوور کە خەڵک بزانێ ئێمە شەو ڕۆژمان خستۆتە سەر یەک بۆ خزمەتکردنی هاونیشتمانیانی خۆمان، عێراق بە گشتی، پاراستنی سنوورەکان. هێزی ئێمە هێزی پاسەوانی سنوور جاران لەوانەیە ئەرکێکمان هەبووبێت کە ڕێگریکردن بووە لە هەموو جموجوڵێکی نایاسایی لە غەیری مەرزە ڕەسمییەکان، بەڵام بەهۆی بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە ئەرکەکەمان چەند هێندە زیادی کردووە. شەو و ڕۆژمان خستۆتە سەر یەک بۆ پاراستنی سنوورەکان بۆ ڕێگریکردن لە هەموو جۆرە هاتوچۆیەک کە نایاسایی بێت لە دەرەوەی ڕێنمایی تەندروستی بێت. بە خۆشحاڵیەوە سوپاس بۆ هەموو ئەو برایانەمان کە لە هێزی پاسەوانی سنوور لیوای سێ کە بێ گوێدانە ماندووبوون، بێ گوێدانە ئەوەی کە دانەبەزیون و بە بەردەوامی لە واجب و لە ئەرکا ماونەتەوە دوور لە ماڵ و مناڵ لە کەس و کار نەترساوین لەوەی کە گیانی خۆمان خستۆتە مەترسی بەڵام بۆ پاراستنی هاونیشتمانیان و وڵاتەکەی خۆمان کە ئەوە لای ئێمە ئەرکێکە لە هەموو شتێک پیرۆزتر و گرنگترە. یاخوا ماندوو نەبن دەستی تۆ و هەموو ئەو ئازیزانە خۆش بێ کە ئێستا لە ئەرکدان و خزمەتی هەموو لایەک دەکەن دەستتان خۆش بێ و ماندوو نەبن و تەندروست بن هەموو لایەکتان. سوپاس بۆ جەنابتان. هێزەکانی پاسەوانی سنوور بە درێژایی مەدایەکی زۆر لە ئەرک و لە خزمەتدان. ئێمە بە داوای لێبوردنەوە تەنها کاتێک کە ئازیزێک وەردەگرین ئەمە ستایش و نرخاندنی ڕۆڵی هەموو ئەو ئازیزانەی دیکەیە کە خزمەت دەکەن و ئێستا چاوی کامێرای گەلی کوردستانیان لێ دوورە، بەڵام ئێمە کاتێک کە ئەم ئازیزە وەردەگرین یاخود ڕۆڵی ئەم ئازیزە دەردەخەین وەکو سەربازی ون دەرخستنی ڕۆڵی هەموو ئەو ئازیزانەی دیکەیە لە پاسەوانی سنوور لە هەرێمی کوردستان کە خزمەت دەکەن و بێ گوێدانە مەترسی ژیانیان سەرما گەرما کار دەکەن. تۆ وەکو سەربازێکی پاسەوانی سنوور چیت هەیە لێرە پێمان بڵێی کە بێ گوێدانە مەترسییەکانی ژیانی خۆتان کار دەکەن و خزمەت دەکەن و ڕێنماییە تەندروستی و ئیدارییەکان جێبەجێ دەکەن؟ پێشەکی بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم کەناڵی گەلی کوردستان من مفەوەزی هەشت شیروان میران عەزیز وەکو کارمەندێکی لیوای سێی پاسەوانی سنوور بێ گوێدانەدان بە ژیانی خۆمان بێ ئەوەی کە هیچ کەسێک ماندوو بێت لە ژیاندا بە هەڵساوین بە ئەرکەکەمان وەکو پاراستنی تەندروستی هاوڵاتیان ئێمە گوێمان نەداوتە ژیانی خۆمان لەبەر ئەوەی ژیانی هاوڵاتیانەکەمان لا گرنگ و زەرورتر بووە بۆیە هەڵساوین بە پاراستنی هێڵە سنووریەکان بۆ ئەوەی کە کەس هیچ کەسێک بە نایاسایی بە قاچاخ لە هێڵە سنووریەکانەوە داخلی نەیەتە ناو هەرێمەکەمانەوە بۆ ئەوەی لەم ڤایرۆسە دوورکەوینەوە بۆیە من وەکو خۆم سوپاس و پێزانینی هەموو کارمەندان و ئەفسەرانی لیوای سێی پاسەوانی سنووری سلێمانیەکەم لە هێڵی حدودەکانمان سنوورەکانمان بە درێژایی 528 کیلۆمەتر زۆر سوپاسیان ئەکەم بە هەر هەموویان دەستی ماندوویان دەوشم هەر هەموو بێ ئەوەی کە گوێ بدەنە ژیانی خۆیان هەڵساون بە ئەرکەکانیان بۆ پاراستنی هاوڵاتیان بۆیە ئێمە داوا لە هاوڵاتیان ئەکەین کە ئێمە خۆمان خستۆتە ئەو مەترسیەوە ئەوان دوورکەونەوە لە ڤایرۆسە و لە ماڵەکانیان بمێننەوە و پابەندبوونی ڕێنمایەکانی تەندروستی. دەستی ئێوەش خۆش، تەندروست بن و خوا ئاگای لێتان بێ. نموونەتان زۆر بێ. ئێوە سەربازی ونن، خزمەت دەکەن، لەگەڵ هەموو لایەنەکانا خەمی ئەوەتانە کە هەرێمەکەمان بپارێزن و ئاسایشی تەندروستی ئێمە بپارێزن. ماندوو نەبن هاوڕێیان، دەستان خۆش. ئێمەش کەمێک ئەرکمان خستە سەر شانتان، بەڵام ئێمە وەکو گەلی کوردستان مەبەستمان بوو کەمێک لە ماندووبوونی ئێوە لە ڕێگای گەلی کوردستانەوە کە وەکو سەربازی ون خزمەت دەکەن بخەینە ڕوو. خوا ئاگای لێتان بێ و دەستان خۆش. هێزەکانی پاسەوانی سنووریش ئەو سەربازە ونانەن کە لە خزمەتدان و ئەرکەکانیان چەند هێندە لەم قۆناغە سەختەدا زیادی کردووە بۆ ئەوەی کە پێکەوە لەگەڵ هەموواندا هاوکار بن بۆ ئەوەی کە یەک ئامانج بەدی بێنن ئەویش ئامانجی ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و پاراستنی تەندروستی هەموو لایەکە. بە هیوای تەندروستی و پابەندبوونی زیاترمان بە ڕێنمایی و ڕێکارە ئیداری و ئەمنیەکانەوە.